راگەیان راوی هاوبەشی کۆبوونەوەی کۆمەڵ و یەکگرتوو سەر لە بەیانی ڕۆژی شەمە 30/8/2014 هەردوو مەکتەبی سیاسی یەکگرتوو ئیسلامی کوردستان و کۆمەڵی ئیسلامی کوردستان بە ئامادەبوونی مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان و مامۆستا محەممەد فەرج ئەمینداری گشتی یەکگرتووی ئیسلامی کوردستان لە مەکتەبی ئەمیری کۆمەڵی ئیسلامی لە شاری هەولێر کۆبوونەوەیەکی هاوبەشیان ئەنجامدا لە کۆبوونەوەکەدا تاوتوێی دوایین گۆڕانکاری و ڕوودا و دراویشتەکانی سەر گۆڕەپانی سیاسی عێراق و کوردستان کرا هەردوو لا هاوڕابوون کە بزافی ئیسلامی لە کوردستان پشتگیر و پارێزەری ئەزموونی حکومڕانی کوردستان بووە و لە پێناو زیاتر خزمەتکردنی هاوڵاتیانی کوردستان و باشتر پارێزگاریکردنی هەرێمی کوردستان و زیاتر بەرەوپێشبردنی پرۆسەی چاکسازی لە کۆمەڵگای کوردستانی پێویستە پرۆژە و بیر و بزافی ئیسلامی لە کوردستان زیاتر و باشتر ڕێک بخرێتەوە و چەند ئامڕاز و میکانیزمێک بۆ مەبەستە بڕیاری لەسەردرا سەبارەت بە ئەنجومەنی پارێزگاکان هەردوو لا هاودەنگ بوون لەسەر حکومەتی بنکەفراوان و جێبەجێکردنی لە هەر چوار پارێزگەکانی هەولێر و دهۆک و سلێمانی و هەڵەبجە و بۆ مەبەستە و لە پێناو قوڵترکردنەوەی تەبایی سیاسی و گیانی هاوکاری پێکەوەکردن پاراستنی بەرژەوەندی و کار و کەسابەت و بازرگانی هاوڵاتیان و تێکنەچوونی ئاسایشی هاوڵاتیان هەردوو لا بڕیاریاندا پشتگیری توافقی پاڵێوراوی هاوبەشی لایەنە براوە ناکۆکەکانی پارێزگای سلێمانی بکەن لەبارەی داعشیشەوە هەردوو لا جەختیان لەسەرەوە کردەوە کە ئەوانە ڕەفتار و هەڵسوکەوتی ناشرعیانەیان زۆرە کە شەڕفرۆشتنیان بە هەرێمی کوردستان و دەربەدەرکرانی مەسیحی و یەزیدیەکان زەختترینیانە و بە توندی دانەی ئەو جۆرە سیاسەت و ڕەفتارانە دەکەین و پێمان وایە مایەی ناشرینکردنی ئیسلام و موسڵمانانە